وەک چاوەڕوان دەکرا جارێکی دیکە یاری نێوان هەولێر و دهۆک بە شەڕ و ئاژاوە کۆتاییات. هەولێر یاریەکەی بردەوە بە ئەنجامی دوو گۆڵی بەرامبەر بە گۆڵێک. دوو گۆڵەکەی هەولێر لە ڕێگای لێدانی سزاوە بوو کە ناوبژیوان هەژماری کرد لە ڕێگای گەڕانەوە بۆ ڤار. بەڵام لێدانی سزای دووەم بووە جێی ناڕەزایی یانەی دهۆک بە تایبەتی بەشێک لە ئەندامانی تیمەکە لە دەستەی کارگێڕی، هەروەها هاندەرانیش تووڕە بوون و کورسیەکانی یاریگایان شکاند و فڕێیاندایە نێو یاریگا. بڕیارەکانی ناوبژیوان یاریەکەیان یەکلا کردەوە، بەڵام هاندەرانی دهۆک جارێکی دیکە تووڕە بوون، بە بڕیارەکان ڕازی نەبوون. ئەنجامەکەش ئەوەیە کە دەیبینن کورسیەکانی یاریگای فرانسۆ هەرێری شکاوە و بەشێکی زۆریان لە نێو یاریگا فڕێدراون و چەند هاندەرێکیش بریندار بوون. ئەمە بووە بە کللتورێک لە نێوان هاندەرانی هەولێر دهۆک کە هەر جارێک یاری بکەن دەبێت شەڕ و ئاژاوە دروست ببێت، بەدەر لە ئەنجامەکە و بەدەر لەوەی کە ئەم یاریە هیچ کاریگەرێکی لەسەر ڕیزبەندی خولەکە نییە، چونکە خولی ئەستێرەکانی عێراق یەلا بۆتەوە، ڕەنگە چەند خاڵێک گۆڕانکاریی بچووک دروست بکات، بەڵام جارێکی دیکە یاریگا بە کورسی شکا و بە کێشە و گرفت دەبینین کە هەموو جارێک ئەم شتە دووبارە دەبێتەوە و جێگای ناڕەزایی بەشێکی زۆری هاندەرانی وەرزشیە کە ئەمە دوورە لە کللتوری هاندان و گیانی بەرزی وەرزشی، بەڵام ئەمە دیسان دووبارە بۆ و من پێشبینی دەکەم جارێکی دیکەش دووبارە بێتەوە.